یەک لە گوڵەکان کە زۆر زۆر خێرا گەشەی دەکا ئەویشیان جێفیل. یەک لەو دارانەیە کە گەشەکردنی زۆر زۆر خێرایە بە یەک دوو مەرج. یەکەم با پێتان بڕم نزیکەی 15 ڕۆژێک دەبی و نابی کەمتریشە زیاتر نییە. تەنها ئەو گەڵایە بوو باشە زۆر زۆر گچکۆکە تەنها ئەو گەڵایە. دقیقە دەنێت لە ماوەی ئەو 15 ڕۆژە یان کەمتر لە 15 ڕۆژە چی لێهاتێ؟ یەک دوو سێ ئەوەی خۆشی چار هاتن ئەوە گەڵای ئەوەیە ڕەشەکەشە بەزارێک چکەی لێ دوێتەوە ڕۆژ دەبین. عادەتەن جێفیل بۆ خۆتان دەزانن زۆرجار لە ماوەی یعنی لە ماوەی مانگە چی بابرێن ئەگەر پێ سێ چار پەرچی دەکاتن پەلکەچکە فرەددە دوو پەرچی دەکە پەلکەچی فرەددە سێ پەرچی دەکە پەلکەچی فرەددە واتە یەکێک فرەددە بەڵام گەورە دەبیتن درێژ دەبی قەدی بەهێز دەبیتن. یەک لەو دارانەیە کە زۆر زۆر خێرا گەورە دەبی. یەک دومین ئەگەر لۆ نمونە ماوەک بۆە سێ چار ماگە ناو ئێرانەیە پێنج-شەش ماگە لێرەیە فەرخەچتە و دوناوی دەکاتن ئەو خۆڵە دەتانی ڕاستەوە خۆ لەگە خۆڵەی دیکە تێکە دەکەی و جێ جێمەرکان نامەرکانی دای بنەی بەخۆی فەرخە فەرخە زیاد دەبی. ئەو یەک دووەمینیان بتەوێ گەشەی باش بی تەنها ئەوەیە شوێنەکەی ڕووناچی باشێوی زۆری حەز لە ڕووناچی باشە. دووەم ئاودانی وەسەد بی نە زیاد لە حەتکەم واتە ئیشی ئیشی ئیشیک بیتەوە خۆڵەکەی نە زۆر زۆریش مستەمڕ ئاوی هەبی. لە ئێستادا ئەگەر لە دەرێ دایدەنەی دەتانم بڵێم ڕۆژێ جارێک یان نزیکەی 35 سەعات جارێک پێویستی بە ئاودانیە ئەگەر مەرکانی گەورە بی واتە دارەکەت گەورەی مەرکانەکەی گەورە بی. بەڵام ئەگەر مەرکانێکی ئەوها گچکەیە ڕۆژێ جارێک پێویستی بە ئاودانیە. عادەتەن نامەرکانی زۆر زۆر گەورەش دایمەنێن هەتا وەکو تەواوەتیش گەورە دەبی بە هەنە مەرکانەکی گچکە بی. ئەوەیان باشترە لە بۆی ئەوەکو دەیبین زۆر زۆر جوان دەتان سپراشی لەوە بەکاربینن مانجێ جارێک کە زۆر زۆر جوانە تایبەتە بەڕاستی پەلکانش گەور گەور دەبی. شاڵ لە داهاتوو ڤیدیۆ لەسەرەکەمەوە کە چی لێ دەدەن. شوێنەکەش بۆ شێوازی ڕووناچی زۆر زۆر باش هەیە وە گەرمیش نیە وە گەشەکردنیش ئەلحەمدوللا بەردەوامە. ئینشاڵە ڕۆژێک پێتان نیشان دەدەم ئەگەر خواب بکاتە قسمەت کە چەند گەورە بووە چکە ئەوەیان لێکوانە سابت دەکەم تەواوە گەورەی دەکەم. ئەیوای سوود کاتش خۆش.